تۆ هێشتا هەرەترسی؟ ئەڵێن ئەم شتە سیستەمی بەرگری تێک ئەشکێنێت، هێرش ئەکاتە سەر سییەکانت وا ئەکا ئەستەم هەناسەت بۆ بدرێ و بڵاویش ئەبێتەوە، وەک وایفا بڵاو ئەبێتەوە. ئەگەر بچیتە دەرەوە هاوڕێکان و خێزانەکەت تووش ئەبن، ئەگەر لە ئێستاوە تووش نەبووبن. ئەوە کارەساتە، من پێتەڵێم ئاگاداربە. زاناکان ئەڵێن بە تەمەنەکان زیاتر تووشەبن بەڵام زۆرینە لە کۆتاییا هەر تووشەبن. ئەوان ئەڵێن ئەمە تازەیە، نا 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 ئەمە چەندین سەدەیە لەناوماندایە. سەیری مێژوو بکە ئەوە تەنیا ناوەکەی جیاوازە، شێوازەکەی جیاوازە. ئێستا کەس پارێزراو نییە. گەنج، پیر، لاو، دەوڵەمەند هەموو ئەگەری تووشبوونمان هەیە و هەمووان بەبێ جیاوازی لەناو ماڵەکەیا زیندانی کراوین بە شپرزەییەوە. شوێنەکان داخراون، شارەکان چۆڵ بوون. باری لەناکاو ڕوویداوە و کۆگاکان هەموو چۆڵن و هیچ کەس لە مزگەوتەکانا نییە و گۆی زەوی تووشی کارەسات بووە. کەس بڕوای نەبوو ئەمانە ببنە پڕفرۆشترین و چەندین شوێن کاری بەرهەمێنانی ئەمانە ئەکەن و بە ملیۆنان دۆلار لە بەرهەمێنانیا خەرج کراوە. وە با پێتان بڵێم وا باشترە نەپژمیت چونکە کەس پێت ناڵێت سەلامەتیە. لەوانەیە گومانیشت لێ بکەن. نامەوێ بترسێنم بەڵام شۆردنی دەستەکان بە بەردەوامی نابێتە هۆی پاراستنت. هاوڕێیان من باسی ڤایرۆسی کۆرۆنا ناکەم نا نا ئەمە. ڤایرۆسێکی زۆر لەوە کوشندەترە، ڤایرۆسی تی. تۆ بینیوتە لە هەر خولەکێکا ئەگاتە هەزاران شوێن، لە ماڵەوە، لە ناو تیڤی، لە ناو مۆبایلەکە و لە هەموو شوێنێکا هەیە، پزیشکەکان ئەڵێن کە بە هەموو جۆرێک خۆی ئەگۆڕێت و زیاد ئەکات و شتێکی تریشی بۆ زیاد ئەبێت و کار ئەکاتە سەر مێشکت و ئەیگۆڕێت بۆ ڕقێکی ئەستوور. چین وای کرد، نا ئیتالیا بوو، نا ئێران بوو، نا ئیسپانیا. ئەو من بە ڕوونی قسەم نەکرد؟ ڤایرۆسی تی خانمان و بەڕێزان ڤایرۆسی ترسە بەڵام مەترسە بێ لەوەی کە ئەیبیسیت و لە تیڤی ئەیبینیت هەواڵی خۆشیش لەم کارەساتەیا هێشتا هەیە ئەتوانیت شەڕ لەگەڵ تەنیایی بکەیت هەمووان ئەتوانین بەیەکەوە بەسەریا زاڵ بین تەندروستی جیهان هاوکاری نارد بۆ ئێران ژاپۆن هاوکاری نارد بۆ چین بەبێ بەرامبەر کە لەسەری نوسیبوو ئێمە لە هەمان دەریایا مەلا ئەکەین. گوێم بۆ بگرن، وەک هەموو شتێکی تر، ئێمە ئەتوانین ڕێگە بەین ئەمە لەناومان بەرێت یاخود ئەتوانین بەکاری بهێنین بۆ ئەوەی پەیوەندییەکانمان باشتر بکەین. چونکە هاوڕێکانم لە هەموو جیهانا ئەمەوێت ئەوە بزانن کە هەموو ئەوەی کە ئێمە ئێستا هەمانە، هەموو ئەوەی کە خاوەنین لەم جیهانەیا، تەنیا خۆمانین. بۆیە بەڵێ، با سنوورەکان وەلا بنێین و دڵەکانمان پاک بکەینەوە، با دوورییەکانمان بەکار بهێنین بۆ یارمەتیدانی یەکتر و کارێک بکەین کە دەستمان لەناو دەستی یەکتریا بێ، بەڵام هەروەها. ئەبێت هەنگاوەکانیشمان بەیەکەوە بن، فێر ببین کە نەترسین، چونکە ڤایرۆسی تی، ڤایرۆسێکە بە ئاسانی تەشەنە ئەکا و لەناو دەروونی تاک بە تاکماندا بڵاو ئەبێتەوە و ئەگەر بێت و ڕێگری لێ نەکەین ئەوا بە تەواوەتی تەشەنە ئەکا. ئەگەر تۆ ئێستا بە دیار تیڤیەوە دانیشتوویت ئەوە هەواڵەکە بگۆڕە، بیخە شتێک، هەوڵ بدە سەما بکەی، شتێکی خۆش ببینی، ئارام ببیتەوە. شتەکان نیواونیو ڕوو ئەدەن. کۆبی ڕۆشت، کۆڤید 19 هات. ئەتوانین ئەمە بکەینە شتێک کە بەکاری بهێنین بۆ ئەوەی بە ئاگا بینەوە. هەر ئێستا بە ئازیزانت بڵێ کە لەلات گرنگن. پێیان بڵێ کە لە پشتیانیت ئەگەر لەلایان نیت. پەیوەندییان پێوە بکە و پێیان بڵێ تۆ هەمیشە لە پشتیان ئەبی لە ناخۆشییەکانیان. چونکە بە یەکەوە بوونمان هۆکاری بردنەوەمانە. تاکە ڤاکسین بۆ ئەم ڤایرۆسە و بۆ هەموو ڤایرۆسانی دونیا هاوڕێیان خۆشەویستییە.